ئەم کاتتان بە شەفاڵان من فەرمانم وانەی ئەمڕۆمان وانەیەکی تۆزێ غەزەلیە بەڵام بە گرنگم زانی کە ئەم وانەیتان بۆ دروست بکەم بە هیوام هەمووتان بەدڵتان بێت ئەویش لەسەر بۆنی دەستەکانە چەند ڕێنمایەکی پسکۆلەم حازر کردووە بە هیوام جێگەی سوودمەندی بێ بۆنی دەستەکان لەوانەیە خۆمان هەستی پێ نەکەین یان یەکێک نەبێ لە خاڵە گرنگەکانی ئێمە کە ئاگاداری پاکوتەمیزی بین کە لەلایەن کەسانی کەوانەی هەستی پێ ئەکرێ بەڵام لەوانەیە لە ڕووتی نەیەن هەرگیز بەڵام یشێکە لە خاڵە هەرە گرنگەکان کە ئەبێت بەڕاستی ڕەچاو بکرێ دەستەکان لەبڕووی دەست هەمیشە بۆ هەڵگرتن و تێکەڵکردن و تەنها ئیشی کە بەکاردێ تەنها ئامرازە کە بۆ دەستکاریکردن دەست بەکاردێ لەبەرەوە لایەقی ئەوەی هەیە کە تووشی بۆن ببێ یان بۆنی ئەو شتە هەڵبگرێت کە لەگەڵ یا تێکەڵە بێ یان تێوەی دەچێت پێویست ناکات دەستمان چەند جوان بێت کە لە شتێکمانەوە یا بۆندار بوو بۆنی ئەوە هەڵەگرێت حەزەکە جوانترین دەستە هەبێت هەر ئەو نەکەسێک بۆنی دەستی کردو ناخۆش بوو دڵنیا بە تووشی مشکلاوی تەن یەکێک لەو شتانەی کە بۆنی دەست زۆر ناخۆشەکە بە تایبەتی ئەگەرچی پیاوان بە زۆری خانمان چێش لێنن لە ناو چێشخانەدان پیازە بۆنی پیاز ناڕوات بۆنی پیاز بە شۆردن ناڕوات سیر ئەوە هەر بەڵایەکی خوایە چەند بۆ خواردنەکەی بۆنی هەیە ئەوەندەش بەدەستەوە بۆنی هەیە لەوانەیە خۆت هەستی پێ نەکەی کاس ببی بەڵام کەسێک لە دوورەوانێ دەست کەمێک لە لوتی نزی خەیتەوانی یەکسەر زانێت کە دەستە بۆنی سیری لێیە چەندێک شۆرد بێتی وەکو پێم وتی بۆنەکەی بە ئاسانی ناڕوات ئەگەر هێلکەت پاک بکەی یان دەست لە هێلکەوە بدەی هێلکەی کڵاو یان ئەگەر چی هێلکەی ئەلکۆڕۆن ئەویش یەکێکە لە بەڵاکانی کەی کە دەست تووشی بۆنداریەکە جاخۆ ئەمانە هەر مەپرسە داو دەرمانی هەندی قەزە وەڵادور بەردەست بکەوێ زۆر جار ڕەنگەکەشی زعاجە بەڵام بۆنەکەی هەر یەک جار ناخۆشە احتیمال لە بۆناو چێش بۆنی بەهارات و داو دەرمانی هەندی شتێکی خۆش بێ بەڵام کە ئەکەوێتە سەر دەست و دوایی کەسێکی کە لەسەر دەست بۆنیەکە هەر مەپرسە کێشەیەکی کە زۆر جار کولێرەیەک دروستەکەین شتێک دروستەکەین بە هەویر نانێک دروستەکەین نەچێک دروستەکەین ئیشکاری هەویرەکەین دوای دەستمانە شوێن دڵنیاتانە کە ماوانەیەکێک لەو کێشانەی کە بۆنی دەست دروستەکە هەویرە هەویریش وەکو ئەوانی کە بۆنێکی ناخۆشی هەیە لە دوای بەکارهێنان ئەگەر چی بیشی شوێی زۆر جارە بۆنە هەرەمێنێتەوانێ بەڵام چی بکەین بۆی ئەم بۆنە ناخۆشە کە لە دەستمانایە بە شۆردنیش زۆر جار زۆرینەی کاتەکان بە شۆردنیش ناڕوە چی بکەین تاکو زاڵ بین بەسەریا و ئەم کێشەیەمان چارەسەر بکا ئۆکەی لیمۆ بۆنێکی خۆشی هەیە بەڵام وەکو تێزاب بەڵام نەک وەکو تێزاب دەست بسووتێنێ مادەیەکی تێدایە هەرچەندە من لە بواری کیمیاییە توانم بڵێم شارزایەکی کەم هەر هیچم نییە بەڵام ئەزانم تا ڕادەیەکی زۆر لیمۆ مادەیەکی ترشی تێدایە کە یەکجار بەتینە ئەگەر دەستی پێ بشۆردێ وەکو بۆنی دەست خۆشەکە دەستیش پاکەکاتەوە بەبۆچوونی من خۆشم بەکارمێناوە لەسەر ئەزموونی خۆم ئەم قسەیاکەم ئەگەر لیمۆ بەکاربێنی لە دوای بەکارهێنانی ئەو شتانەی کە لە پێش ئێستاوە بۆم باس کردی دڵنیاتە کەم ئەوانێ لیمۆ بۆنەکانی نەک هەرەبڕێت بەڵکو پاکی ئەکاتەوە لە دەست ئەگەر تۆزێک لەناو ئاوی لیمۆکە بە پەنجەکانمانەوە بە تایبەتی بێڵینەوانێ ژێرنیوەکانیشمان پاکەکاتەوانێ بۆنەکەی ئەبڕێت و دەست و پلیشمان پاکەکاتەوانێ ئەگەر دەقەیەک تا دوو دەقا ئاوی لیمۆکە بەدەستەوە وشک بێتەوە بمێنێتەوانێ ئەوە هەر زۆر باشترە
انت دوای آوی که بده است آبی او تیز آبی یعنی او تشییه لی مکش جس برلانه با پیست با پیستت از در بی تیو کلی لی مکا چون بکر دی پیز نکا زور تکنولوژی وشتی گرنگی با بکر بینی زور اصایی توانیت لی قشق لی مو بینی لنا دستکن تتون بیگوشی تو آی لی مکا بده است آبینی و گو چون صابونه که تیدی لنا دستا بکر دینی کشک چهر سرکا لیمو نکریم انت دری پاک کردن و بون خوش کنی دستو پنجه کنه اما به طیبتی بخان من برلکو هندری دستو پنجه کنی شکا جوانتر و نسک تر درد در کون نینو گکن و پنجه کن زوزو به جوانی پاک کتوانی و سردمی امرویا قرآنش بیشم پیه پنجه دست کنی انجوان بیست که زورین کورکان استا به طیبتی خوی نوارکان آنی که ایشی کاری آفیس کن دست چی من تو و ایشو کاری خوصو نه ان پیشیم باید اسپلکانیان پاکت میزو جوان بید برای من دستوش پل شوردن اگر کاتیک بچهش لینان ویان بشتی که بندر رو دست سرخال کرد با آوی لیمو کاری که باشا اما تنها با چونیم نه با چونیم تنها خوم نیه استا توانم بلم ازمونیم نه بلان با چونی ها رو یکم بو چند سال اگر پیش بیویتم استا با کارینم من زو با چاکی سودون لبینیو یو ادارم یوش با کاری بینو و چاکی سودی لبینن ویدیوی دهاتوم لسر چونتی پاکتمیز را گرتن و یعن بابلین بون خوش را گرتنی دم و دانه دم لگل دان چون که دم و دان ها چنان همو شهر دوکن لیک شونه که بولتوانی خد دوکن دو شونه جاوازن که بون درستکن اویش هر که کشه اشی که خلکا که زور جار خود بن بونی دم نخوش استی پی ناکی برام خلکانی که از آجا که پی ویدیوی دهاتوم لسر پاکتمیزی بون خوش کرنی دم و دانه تا ویدیو داتو هر شاید سرکوتو بونکی و دارم سوتان لون ویدیو برگرد بیت.